ئیسلام بینا لەسەر گومان دروست ناکە. تۆ شتێک یەقینت دەبێنێ، ئیسلام بایەخی پێ نادات. بۆیە خوای گەورە فەرمی: إن يتبعون إلا الظن وما تهوى الأنفس ولقد جاءهم من ربهم الهدى. لە عالەمی ئەفکارە خوای پەروەردگارە فەرمێ نا، ئەوانە ئیعتیمادیان لەسەر گومان و حەز و ئارەزووە، سەبق الأفکاری خۆیان ئەخوێننەوەی کەن بە بەرنامە. بەڵام بۆ ئێمە فەرمێ: ولقد جاءهم من ربهم الهدى. بۆ مسلمانان لە خوای پەروەردگارەوە هیدایەتەکە هاتوو، بەس ئەوانەش هەر هیدایەتەکە بۆ ئەوانیش هاتووە، بەس ئەوان وەریان نەگرت. وما يتبع أكثرهم إلا ظنا إن الظن لا يغني من الحق شيئا. زۆرینەی ئەوان هەر شوێنی گومان کەوتو، شتێکی تەخمینە، تەقدیرکردنە. ئەگینا ئەوان ناڕۆن بە شوێن گومانە بڕۆن، کە گومانکردنیش هیچ نییە، هیچ شتێ لە حەق زیاد ناکرد. لەبەرەوە بایەخدانی ئیسلام بەوەیە کە ئەبێ ئەو عەقڵە، ئەو هزری ئینسان و ژیریە وا ئاراستە بکە بە قەدەر ئەوەندەی کە ئیستیعابی جیهانی نادیارەکە لە عالەمی دیاریشا بە هەمان شێوە هزری ئەخاتە ئیش، ئەزموونی میللەتان وەرەگرێ، پسپۆری و شارەزایی زاناکان هێنێتە پێشەوە، سەر لەنوێ هەڵیان سەنگێنێ، چونکە ئەزانێ کە خوای پەروەردگار ئەفەرمێ: سنریهم آیاتنا فی الآفاق وفی انفسهم، ئێمە نیشانە و بەڵگەکانی خۆمان لە ئاسۆ و لە دەروونیانا پیشانەدەین، حتی یتبین لهم انه الحق، تا بۆیان ڕوونەبێتەوە کە خوای پەروەردگار حەقە، بەرنامەکەی حەقە، ئەوەی ناردێتی خوارەوە حەقە. بەس چۆن ئەمە ڕوونەبێتەوە؟ وەختە کە ئێمە بگەڕین بە شوێن ئایاتی ئافاق و ئەنفوس. لە ئایاتی ئافاقە ئینسان فێرە بێ بەوەی لە ڕووی فیزیکی و کیمیاییەوە فێرە بێ پێکهاتەی ئەم گەردوونە، پێکهاتەی پێکهاتەکانی گەردوون بۆ خۆی چییە، و لە عالەمی ئەنفوسیشە فێرە بێت لە پزیشکیە، لە دەروونناسیە، لە کۆمەڵناسیە، لەمانەوە فێرە بێت جیهانی ئینسان چەند ئەڵەباڵغە، چەند ئاڵۆزە، ئاراستەکردنیشی چەند معقدە، چەند ئەرکێکی قورسە. بەڵام ئاسانە بە دینەکە کە ئاراستەیەکەی تو تەوجیه کە وەختێ مەوزوعەکان دێنە سەر شتێکی دنیایی، پەیوەستە بە ئەزمموونی خەڵک، پەیوەستە بە هەڵسوکەوتەکان و هەڵەکردنەکانمان کە چۆن ڕاستیانەکەین و شتیان لێوە فێرە بین. و کورد دەڵێ هەر ئەقڵە لە خەسارێ. بۆیە پێغەمبەر عەلەیهی سڵاو وسلام فەرمی: أنتم أعلم بأمور دنياكم، ئێوە بۆ خۆتان بۆ ئیش و کاری دنیاییتان خۆتان زاناترن لە من. کەوابوو خۆتان ئەو عیلمەی کە هەتانە، ئەوە لە چاندنایەوە، لە پیشەسازیایەوە، لە بازرگانیایەوە، لە کەسابەتایەوە، لە داهێنانایە، ئەوە لە کەشفکردنی شتی ترایە، ئێوە خۆتان أعلم بأمور دنياكم.